بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. جوانترين صلاتان أراستبت. السلام عليكم ورحمة الله وبركاته. خوشحالين كار لنوێ ئەڵقەیەکی ژیانی ئازیزمان بە ئێوەی خۆشەویست و بەڕێز گەیشتینەوە بە ئومێدی ڕەزامەندی پەروەردگار پاشان جێگەی سوود و کەڵکی هەمولایەکتان. بەشی 11 قۆناغی بانگ بە ئاشکرا، خاڵی 17 پرسیاری بتپەرستان. بەڕێزان، قوڕەیش نیان ئەزانی چ بەرەکەتێکی خوای گەورەیان بۆ هاتووە، بۆیە بە شەو بە ڕۆژ لەبیری لەناوبردنی پێغەمبەر و دینەکەی دابوون کە چاریان نەما هاتنە سەر ئەوەی پیاو بنێرنە لای جوولەکەی مەدینە و پرسیاری ئەم دینە تازەیان لێ بکەن. ئەوە بوو بۆ ئەم کارە دوو پیاویان هەڵبژات کە یەک جار داغ لە دڵ و دوژمن بە پێغەمبەری خودا بوون. یەکەم نەزری کوڕی حارثی کوڕی کیلدەی کوڕی عەلقەمەی کوڕی عەبدولمەنافی کوڕی قوسەی و دووهەمیش عوقبەی کوڕی ئەبوو موعەیەڵ. مەکەیان بەجێ هێشت و بەرەو مەدینە کەوتنە ڕێ تا بچنە لای زانایانی جوولەکە. پیان وتن لەبارەی محەممەدەوە پرسیاریان لێ بکەن و وەسفی بکەن بۆیان و هەواڵی وتەکانیشی بەوان بگەێنن، چونکە خاوەنی یەکەم کتێبن و لە زانستی پێغەمبەراندا شتانی ئەزانن کە ئێمە نایزانین. کە گەیشتنە مەدینە چوونە لای حیبڕەکانی یەهود و دەربارەی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم پرسیاریان لێکردن و وەسفی هەڵسوکەوت و کاروبەری ئەویان بۆ کردن و وتیان ئێوە ئەهلی تەوراتن، هاتوین دەربارەی ئەم خزمەمان هەواڵمان بدەنێ. جوولەکەی نیاسپیسیش ئەمان بە هەرزانی وتیان باشە، سێ شتان پێ ئەڵێ، ئێوە دەربارەی ئەوانە پرسیاری لێ بکەن، جا ئەگەر هەواڵی دانێ ئەوە ڕاستەکە پێغەمبەرە و ڕەوانە کراوە، خۆ ئەگەر واشی نەکرد ئەوە لە خۆیەوە قسە ئەکات و ئێوەش ڕای خۆتان دەربارەی ئەو یەکلا بکەنەوە. دەربارەی چەند گەنجێک کە لەسەر دەمەکانی پێشودا ژیاون پرسیاری لێ بکەن کە دەنگوباسیان چۆن بووە، ئەوانە دەنگوباسێکی سەیریان بووە. هەروەها دەربارەی پیاوێک کە خۆر هەڵات و خۆر ئاوای زەوی گەڕاوە پرسیاری لێ بکەن کە هەواڵی چۆن بووە. هەروەها دەربارەی ڕۆح پرسیاری لێ بکەن کە ڕۆح چییە. هەردوو نێراوەکەی قوڕەیش نەضر و عوقبە مەدینان بەجێ هێشت و بەرەو مەککە گەڕانەوە وتیان ئەی کۆمەڵی قوڕەیش، جاکەرەوەی نێوان ئێوە و محەممەدمان بۆتان هێناوە. حیبڕە جوولەکەکان فەرمانیان بەسەرماندا داوە کە دەربارەی چەند شتێک پرسیاری لێ بکەن. ئەو بوو پرسیارەکانیان بە قوڕەیش وت. هاتنە خزمەتی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم و وتیان ئەی محەممەد، هەواڵی ئەم پرسیارانەمان بدەرێ. ئەوە بوو پرسیارەکانی جوولەکان لێپرسی، ئەویش پێی فەرموون سبەی وەڵامتان ئەدەمێ. ئیتر ئەو بوو نەیفەرموو ئینشاء الله. قوڕەیشەکان هەستان و ڕۆیشتن و پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم 15 دانە شەو چاوەڕوانی ئەکرد، کەچی خوای گەورە وەحی بۆ نەئەنارد و جیبریلیش نەئەهاتە لای. تا ئەوە بوو دانیشتوانی مەکە کەوتنە گومان و دەستیان کرد بە سرکە سرک و وتیان محەممەد بەڵێنی سبەینی پێماندا، کەچی ئەوە 15 شەومان بەسەردا تێپەڕی و وەڵامی هیچ پرسیارێکمانی نەدایەوە. نەهاتنی وەحی پێغەمبەری خوای صلی الله عليه و آله وسلم خەمبار و ماتەمین کرد و دەم بەڕەڵابوونی دانیشتوانی مەکەشی یەکجار بەلاوە گران بوو. دوای ئەو ماوەیە جیبریل سەلامی لێبێ لەلایەن خوای گەورەوە سوورەتی ئەصحاب الکەهفی بۆ ئازیز نارد. پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم بە جیبریلی فەرموو ئەی جیبریل، ئەوەندە دیار نەبوویت هەتا ترسام کە نەیەیتەوە. جیبریل فەرمووی وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك وما كان ربك نسيا. خوای گەورە سوورەتەکەی بە سوپاس و ستایشی خۆی و پێغەمبەرایەتی ئازیزەکەی صلی الله عليه و آله وسلم دەست پێ کردووە و باسی قورئانی تێدا کردووە کە ئەو ڕاستە شەقامەیە پێچ و پەناو کەم و کوڕی و ناتەواوی تێدا نییە. خوای گەورە ئەم قورئانە پیرۆزەی بۆ ئاگادارکردنەوەی کافران و یاخیان ڕەوانە کردووە و مژدەش بە ئیماندارە چاکەکارەکانەدا.
لە ئاەتی شەشەمدا خوای گەورە بەزەی بە ئازیزا دێتەوە کە ئەوەندە خەفەت و خەمی هەبووە کە ئیمان نەهێنن قەومەکەی ئەمانە هەمووی لەسەر دڵی کۆبۆتەوە کە خەریکە خەفەت بیکوژێ بۆ ئەمە دڵی ئەداتەوە کە با ئەوەندەش خەفەت نەخوا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا دوای ئەوە لە ئاەتی 9 بۆ 27 سوورەتەکەدا وەڵامی پرسیاری یەکەمیان ئەداتەوە کە بریتێ لە چیرۆک و بەسەرهاتی ئەصحاب الکەهف و لە دووتوێ چیرۆکەکەشدا ئەوەی وەبیر دێنێتەوە کە با بە هیچ کارێک نەڵێ سبەینی ئەنجامی ئەدەم هەتا کارەکە بەوتنی ئینشاء الله بەدەستی خوا بسپێرێ کە ئەفەرمێ ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا پاشان هەر لە هەمان سوورەتدا و لە ئاەتی 83 بۆ 98 باسی پیاوە گەشتیارەکەی کرد کە خۆر هەڵات و خۆر ئاوای سەرزەوی گەڕابوو هەروەها دەربارەی ئەو پرسیارەیان کە ئایا ڕۆح چییە لە سوورەتی ئەلئیسراءدا ئاەتی 85 وەڵامی دانەوە ويسألونك عن الروح قل الروح من أمر ربه وما أوتيتم من العلم إلا قليلا قرآن فرماندا کە ڕۆح بەدیهێن راوێکی عەجیبی خوای پەروەردگارە کە جگە لە خۆی هیچ کەس حەقیقەتی نازانێ و ئادەمیەکانیش بە چ پلەیەکی زانست گەیشتە بن ئەوا لە چاو زانستی خوای مەزندا یەکجار کەمە ئەمە بە پێی ڕیوایەتی ئیبن ئیسحاق و ئیمام ئەحمەد و تیرمیذیە و ئاەتەکە ئەبێتە مەکی بەڵام بە ڕیوایەتی ئیمام بوخاری لە ئیبن مەسعودەوە بە ئاەتێکی مەدەنی لە قەڵەمە درێ جارێکیان ئیبن مەسعود خوای لێ ڕازی بێ لە خزمەتی پێغەمبەری خوادا ئەبێ و بەلای کۆمەڵی جوولەکەدا تێپەڕەکەن جوولەکەکان هەندێکیان بە هەندێکیان ئەڵێن دەربارەی ڕۆح پرسیاریان لێ بکەن پێغەمبەر صلی الله عليه و آله وسلم بێدەنگە بێ و وەڵامیان ناداتەوە پاشان سەعاتێک گەوەستێ ئیبن مەسعود دەڵێ وامزانی کە وەحی بۆ دێت کاتێک لەسەری لاچوو فەرمووی ويسألونك عن الروح قل الروح من أمر ربه وما أوتيتم من العلم إلا قليلا بۆ ئەمە هەندێ لە زانایان تەرجیحیان بەم ڕیوایەتەی بوخاری داوە و ئاەتەکان بە مەدەنی ژماردووە و تویانە کە هەندێ سوورەتی مەکی ئاەتی مەدەنیان تێدایە و هەندێ مەدەنیش ئاەتی مەکییان تێدایە هەندێ لە زانایانیش وەک ئیبن کەثیر بۆ ئەو ڕایە ئەچن کە ئەم ئاەتە لە مەکەدا بە بۆنەی پرسیاری مشریکانەوە دابەزی بێ و لە مەدینەشدا بە بۆنەی پرسیاری جوولەکەوە دابەزی بێتەوە بەڵێ بەڕێزان قڕەیش بە مەشکۆڵیان نەدا و موسڵمان نەبوون بەڵکو ڕێی جۆرا و جۆریان ئەگرتە بەر تا پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم دەستبەرداریان ببێ ڕێیەکی تریان ئەوە بوو کەوتنە هەوڵی ئەوەی ئیسلام و نەفامی نیوا و نیو بەیەک بگەێن و ڕێک بکەون بتپەرستەکان لە هەندێ دروشمی دینەکان دابەزن و پێغەمبەری صلی الله عليه و آله وسلم لە هەندێ دروشمی دینەکەی دابەزێ هەتا بەیەک بگەن قورئانیش باسی ئەم بۆچوونە هەڵەیان ئەکات و ئەفەرمێ وەدوا لەو تودهنوا فەیدهنون لە ڕیوایەتی ئیبن جەریر و تەبەرانیدا هاتووە کە بتپەرستەکان ئەو پێژناریان خستۆتە بەردەم پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم کە ئەم بۆ ماوەی ساڵێک خواکانی ئەوان بپەرستێ و ئەوانیش بۆ ماوەی ساڵێک خواکەی ئەم بپەرستن لە ڕیوایەتێکی تریشدا هاتووە کە وتویانە ئەگەر خواکانی ئێمە وەربگریت ئێمەش خواکەی تۆ ئەپەرستین ئیبن ئیسحاقیش ڕیوایەتی کردو و توێتی لە کاتێکدا کە پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم تەوافی کەعبەیە کرد ئەسوەدی کوڕی مطەلیبی کوڕی ئەسەدی کوڕی عەبدولعوزا و وەلیدی کوڕی موغیرە و ئومەیەی کوڕی خەلەف و عاسی کوڕی وائیلی سەئمی کە ئەمانە ناودار و معقوڵی قەومەکەیان بوون هاتنە ڕێی وتیان ئەی موحەممەد خێرا کە با ئێمە ئەو خوایە بپەرستین کە تۆ ئەیپەرستی و تۆش ئەوانە بپەرستە کە ئێمە ئەیان پەرستین بەمە هەردوو لامان لە کارەکەدا هاوبەشە بین جا ئەگەر ئەو خوای کە تۆ ئەیپەرستی لەو خوایانەی کە ئێمە ئەیان پەرستین چاکتر بوو ئەوە ئێمەش بەشی خۆمانمان لێی دەستکەوتووە و گەر ئەوانی کە ئێمە ئەیان پەرستین لەوەی تۆ چاکتر بوون ئەوە تۆش بەشی خۆتر لێیان دەستکەوتووە ئەو بخوای گەورە سوورەتی ئەلکافیڕونی نادەخوارەوە کە ئەفەرمێ قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد
ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ڕۆژێکی تر پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم لە کەعبەدا لەگەڵ وەلیدی کوڕی مغیرە دانیشتبوون. نەضری کوڕی حارث هاتوو، ئەویش لەلایەن دانیشت و چەند پیاوێکی تری قوڕیشیش لەوێ دانیشتبوون. پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم فەرمایشتی کرد و نەزری ژویستی وەڵامی بداتەوە. کەچی پێغەمبەری خوا نەزری بەزاند و قسەی بڕی. پاشان ئەم ئاەتە پیرۆزانی بەسەریاندا خوێندەوە: إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون لو كان هؤلاء آلهة ما وردوها وكل فيها خالدون لهم فيها زفير وهم فيها لا يسمعون. آتك أو درخا كأو بالپرستان خوان أو شتانش كأن پرستن بجارك دا أخلين دوزخ. پاشان پیغمبری خوا صلی الله علیه و آله و سلم هستاو عبدالله کوڕی زعبرای سەهمی هاتو دانیشت. وەلیدی کوڕی مغیرە بە کوڕی زعبرای وت بەخوا نەزری کوڕی حارس بەرامبەر بە کوڕەکەی عەبدولمەطەلیب هیچی پێ نەکرا. محەممەد وای ئەگەیەنێ کە ئێمە ئەو خوایانەشمان کە ئان پەرستین ئەبینە سوتەمەنی دۆزەخ. عەبدوڵای کوڕی زعبەراوتی بەخوا من فریای بکەوتمە ئەم بەزان. ئادەی پرسیار لە محەممەد کەن، ئایا هەموو ئەوانەی کە لە غێری خوا پەرستراون لەگەڵ ئەوانەدا کە پەرستویانن ئەچنە دۆزەخەوە؟ دەی ئێمە مەلایکە دەپەرستین و یەهودیش عوزەیرە پەرستن و نەساڕاش ئیسای کوڕی مەریەم ئەپەرستن. وەلید و ئەوانش کە لەگەڵیان بوون لە کۆڕەکەدا سەریان لە وتەکەی کوڕی زوعبەر سوڕەما. پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم فەرمووی: هەر کام لەو پەرستراوانی کە ئەو پەرستنیان پێخۆش بێ لەگەڵ ئەوانەدان کە پەرستویانن، واتە هەر خواناسێک کە پێی خۆش نەبێ بکرێتە خوا ناکەوێتە بەر ئەو هەڕەشەیە. ئەوە بخوای گەورە بۆ تەصدیقی ئازیزەکەی ئەم ئاەتانەی ناردنە خوارەوە. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. مەبەستی لە عیسای کوڕی مەریەم و عوزەیر و هەر خواناسێک کە بەپاکی خزمەتی دینی کرد بێ و خەڵکانێک بەبێ ڕەزامەندی ئەو پەرستشیان بۆ ئەنجامدا بێ، ئەوانە لە ئاگری دۆزەخ بەدورن و هەرچیان پێخۆش بێ بە هەتاهەتایی پێشکەشیانەکرێ و ترس و بیمی قیامەت خەمباریان ناکات. هەروەها دەربارەی حەزەتی عیسا سەلامی لێبێ کە کوڕی زوعبەرا باسی کرد و وەلید و ئامادەبوون، قورئانی پیرۆز لەو بارەیەوە هاتە خوارەوە کە فەرمووی: ولما ضرب ابن مريم مثلا إذا قومك منه يصدون وقالوا أآلهتنا خير أم هو ما ضربوه لك إلا جدلا بل هم قوم خصمون. باشان باسی حزت عیساءك إن هو إلا عبد أنعمنا عليه وجعلناه مثلا لبني إسرائيل ولو نشاء لجعلنا منكم ملائكة في الأرض يخلفون وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم. هەژدەهەم گاڵتە و سوکاتی. یەکێک لەوانەی کە دژایەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلمی ئەکرد ئەخنەسی کوڕی شوڕێقی ثەقەفی بوو کە هاوپەیمانینەوەی زوهرە بوو، گوێ لە قسەی ئەگیرا. جا لەسەر ئەو دژایەتی قورئانی پیرۆز هاتە خوارەوە و نۆ سیفەتی سووک و ناشرینی ئەوی هەڵدا کە خوای گەورە ئەفەرمێ: ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم. ئەفەرمێ ئەی محەممەدی خۆشەویستمان، گوێڕایەڵی بۆ ئەو مرۆڤە سووکە مەکە کە یەکەم بە حەق و ناحەق سوێندی زۆر ئەخوا و دووهەم سووک و بێنرخە و سێهەم عەیبی زۆر لە خەڵک ئەنێ و چوارەم قسەی زۆر لە نێوان خەڵکدا دێنێ و ئەبا و بینی خەڵک تێکەدا و پێنجەم چروک و ماڵ و سامانی بەلاو خۆشەویستە و شەشەم دەستلێژی کەرە و حوتەم ئەنجامدەری گوناه و تاوانی زۆر و هەشتەم وشک و زبر و نۆهەم خۆ هەڵواز بە کۆمەڵێک کە لەوان نەبێت. وتراویشە ئەم کۆمەڵە ئاەتانەی پێشەوە دەربارەی وەلیدی کوڕی مغیرە یا ئەبوو جەهل یا ئەسوەدی کوڕی عەبدوڵیەغوس هاتونەتە خوارەوە. وەلیدی کوڕی مغیرەش دوژمنێکی داغ لە دڵ و سەرسەختی ئیسلام بوو. ئەوە بوو ئەیوت ئایا وەحی بۆ محەممەد دێت و
من کە گەورە سەرداری قڕیشم و ئەبوو مەسعود عەمری کوڕی عومەیری ثەقەفی سەرداری ثەقیف و کە هەردووکمان جووتە گەورەی ئەم دوو شارە مەککە و تائیفین وەحیمان بۆ نایە. ئەوە بوو خوای گەورە وەڵامی ئەم نەزانگۆی وەلیدی ناردە خوارەوە و فەرمووی: وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون. أبو جهلش جاركان توشي پیغمبری خوا صلى الله عليه وآله وسلم بو پێیوت: بەخوا ئەی محەممەد، یا ئەوە تا واز لە قسەوتن بەخواکانمان دێنی، یا ئەوە تا ئێمەش قسە بەو خوایە ئەڵێن کە ئەیپەرستی. ئەوە بۆ خوای گەورە فەرمانی نارد تا ئیماندارن قسە بە بتی موشریکان نەڵێن، تا ئەوانش بە نەزانی و دڵپیسی قسە بە خوای پەروەردگار نەڵێنەوە کە ئەیفەرموو: ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون. بمبونيو پیغمبری خوا صلى الله عليه وآله وسلم وازی لقسوتن ببتکانیان هێناو تەنها بانگی بۆ پەرستنی خوا کرد. یەکێکی تر لەوانی کە بە سووکی سەیری پێغەمبەری خوایە کرد صلى الله عليه وآله وسلم عاسی کوڕی وائیلی سەهمی بوو. ئەوە بوو خەبابی کوڕی ئەرەتی هاوڵی پایە بەرز لە مەککەدا ئاسنگەر بوو، شمشێری دروستە کرد و چەند شمشێرێکی بۆ عاسی کوڕی وائیل دروست کرد بوو، پێی فرۆشت بوو. هێشتا پارەکەی وەرنەگرت بوو. خەباب چوو بۆ لای تا پارەکەی پێ بدە، کەچی پێی ئەوت: خەباب، محەممەدی هاوڵتان کە تۆ وای لەسەر دینەکەی ناڵت ئەهلی بەهەشت چەندیان زێڕوزی و جلو بەرگ و خزمەت گوزار بووە پێشکەشیانەکرێ. خەباب وتی: بەڵێ. وتی: ئەی خەباب، دەی تا ڕۆژی قیامەت لەسەرم بۆسە تا بگەمە ئەو شوێنە و پارەکەت لەوێ بدەمەوە. دەبەخوا خەباب، تۆ گەورەکە لای خوا لە من لە پێشتر نین و زیاتر خاوەن ماف نین. جا بۆ بەرپەرزانەوەی ئەو نەفامە قورئان هاتە خوارەوە: أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا اطلع الغيب أم اتخذ عند الرحمن عهدا كلا سنكتب ما يقول ونمد له من العذاب مدا ونرثه ما يقول ويأتينا فردا. یەکێکی تر لە سەرزلەکانی قڕیش ئوبەیەی کوڕی خەلەف بوو کە ئێسقانێکی ڕزیوی بەدەستەوە گرت بوو. بەرەو ڕووی پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم ڕۆیشت و ئەیوت: ئەی محەممەد، تۆ ئەڵێیت کە خوا ئەم ئێسقانە دوای ورد و خاشبوونی زیندوو ئەکاتەوە. پاشان ئێسقانەکەی بەدەستی و ورد و خاش کرد و بەرەو ڕووی پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم فی پیا کرد. ئەویش فەرمووی: بەڵێ، من وا ئەڵێم خوای گەورە ئەو ئێسقانە و تۆش دوای ڕزینتان بەم شێوە زیندوو ئەکاتەوە، پاشان تۆ ئەخاتە ناو ئاگرەوە. ئەوە بۆ خوای گەورە ئەم ئاەتانەی نادە خوارەوە. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. لەگەڵ ئەم هەموو دژایەتیەدا قڕیش بەینا و بەین داوای ڕێکەوتنیانە کردەوە. ڕۆژێکی تر پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم تەوافی کەعبەی پیرۆزی ئەکرد. چەند قڕیشیە کە بریتی بوون لە ئەسوەدی کوڕی مطەلیب و وەلیدی کوڕی مغیرە و ئومەیەی کوڕی خەلەف و عاسی کوڕی وائیل هاتنە ڕێوتیان: ئەی محەممەد، وەرە با ئێمە ئەوەی تۆ ئەیپەرستی ئێمەش بیپەرستین و ئەوەش کە ئێمە ئەیپەرستین تۆش بیپەرستە. بەمە ئێمەش و تۆش لە کارەکەدا هاوبەشە بین. ئەو کاتە ئەگەر ئەوەی کە تۆ ئەیپەرستی لەوەی کە ئێمە ئەیپەرستین چاکتر بوو، ئەوە ئێمە بەشی خۆمان دەستکەوتووە لێی و گەر ئەوەش کە ئێمە ئەیپەرستین لەوەی کە تۆ ئەیپەرستی چاکتر بوو، ئەوە تۆش بەشی خۆتت دەستکەوتووە لێی. و نەبێ پێغەمبەری ئازی صلی الله عليه وآله وسلم بەم فێڵەیان بخەڵەتێ. خێرادایە دوا و پشتی لێڵ کرد و ئەو بخوای گەورە سوورەتی ئەلکافرونی نات تا کاری پیرۆزی تێکەڵ بە بتپەرستان نەکا. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون
ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. 19 سزا و ئازاردان. بتپەرستەکانی مەککە دوای ئەوەی هەوڵێکی زۆریان لەگەڵ پێغەمبەری خوادا صلی الله عليه و آله وسلم تا بەڵکو بە نەرمونیانی ڕازی بکەن و وازیان لێ بهێنێ کەچی کەڵکی نەبوو بۆیان فری و نەدرا گەڕانەوە سەر بەزمی یەکەم جاریان کەوتنە دژایەتی و سوکایەتی بە پێغەمبەر و هاوڵان. ئەو بوو بەڕێزان لە ئەڵلقەکانی پێشوودا باسمان کرد کە یەکێک لە شەیطانەکانی قوڕەیش کە دژایەتی ئازیزیان ئەکرد نەضری کوڕی حارث بوو. ئەو بوو هەرچی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم چیرۆکی پێغەمبەران و ئوممەتە پێشینەکانی ئەگێڕایەوە ئەویش چیرۆکی درۆ دەلەسەی مێژووی ئەگێڕایەوە کە لە وڵاتی فارس دەربارەی پادشاکانی فارس و ڕۆستەم و ئەسفەندیار بیستبوونی. هەرچی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم دائەنیشت و قورئانی بۆ خەڵکەکە ئەخوێن ئەویش بە دوایدا دائەنیشت و ئەو چیرۆکانەی ئەگێڕانەوە ئەشیوت باسەکانی محەممەد لە باسەکانی من چاکتر نین بەخوا ئەی کۆمەڵی قوڕەیش باسەکانی من چاکترن و چیرۆکەکانی ئەو دەسەڵبەستراوی پێشینەکان و لەبەری کردوون. لە پەرچی ئەو نەفامەشدا قورئانی پیرۆز هاتە خوارەوە فەرمووی وقالوا أساطير الأولين اكتتبها فهي تملى عليه بكرة وأصيلا قل أنزله الذي يعلم السر في السماوات والأرض إنه كان غفورا رحيما. هروها فرمو إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. لولا وأميي كري خلفيش هرچی چای بە پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم ئەکەوت عیبە و ناتەواوی بۆ دروستە کرد و بەدەست و بە زمان ئازاری ئەدا. بۆیە سوورەتی هومەزە هاتە خوارەوە تا هەڕەشە لەو بێدینە ڕەزیلە پوڵ خۆشەویستە بکات و ئاگاداریشی بکە کە جێگەی ئەو دۆزەخە. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعددا يحسب أن ماله أخلدا كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. أبي كري خلفيش دوستي عقبي كري أبو معيط بو بينيان زۆ خۆش بوو. جارێکیان لە خزمەتی پێغەمبەری خوادا صلی الله عليه و آله وسلم دانیشت بوو گوێی لێگرت بوو کە ئەم دەنگ و باسە گەیشتە و لای ئوبەی هاو بۆ لای عقبۆ پێیوت بۆچ پێم نەگەیشتووە تۆچی لە لای محەممەد دانیشتویت و گوێ لێی گرتووە؟ سوێندی زۆری خوا کە قسەی لەگەڵدا نەکا هەتا لەسەر ئەو دانیشتن و گوێگرتنەی تف لە دەموچای پێغەمبەر نەکا. ئەو عقبەت بەدبەختە بۆ ئەوەی دڵی ئوبەیەی لێزیز نەبێ چوو ئەو نامەردیەی کرد. ئەو بە قورئانی پیرۆز دەربارەی هەردووکیان دابەزی کە باسی سەرگەردانی و پەشیمانی قیامەتیانەکە. ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم ساڵ لە دوای ساڵ خەریکی بانگەواز بوو. قوڕەیشیش ئازاری زۆریانەدا. ویستی خواوەها بوو کوڕەکانی هەر بە منداڵی کۆچی دواییان بکا و هەندێک لە بتبەرستانیش دەستیان بەسەر دڵیاندا ئەهێنا و پیان خۆش بوو کە گوایە محەممەد ئەمرێ و کوڕی لە دوا بەجێ نامێنێ و باسەکەی ئەبڕێتەوە. یەکێک لەوانە عاسی کوڕی وائیل بوو کە هەرچی ناوی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم بمرایە ئەیوت وازی لێبێنن وەجاخ کوێر و دوا بڕاوە و هەر کەمت باسی ئەبڕێتەوە. ئەوە بوو سوورەتی ئەلکەوثەر هاتە خوارەوە تا دڵی ئازیز بداتەوە کە خوای گەورە ناز و نیعمەتی زۆری پێبەخشیوە و ناحەز و دژمنانی وەجاخ کوێر و دوا بڕاون. ئەویش بە تیاچوونی خۆیان و دینەکەیان و بڵاوبوونەوەی پەرەسەندنی ئیسلام سەرکەوتنی شوێنکەوتوانی و بەردەوامی ئیسلامە تا ئاخری زەمان. جارێکی تریش وەلیدی کوڕی مغیرە و ئومەیەی کوڕی خەلەفە و ئەبوو جەهلی کوڕی هیشام بەلای پێغەمبەری خوادا صلی الله عليه و آله وسلم تێپەڕیان کرد و دەستیان کرد بە گاڵتەکردن و دڵشکاندنی. ئەوی زۆری پێ ناخۆش بوو. ئەوە بوو خوای گەورە بۆ دڵخۆشیدانەوەی هەڕەشە و ترساندنی ئەو ستەمکارانە ئەم ئاەتەی نادە خوارەوە.
ولقد استهزئ برسول من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون. لەگەڵ هەموو ئەمانشدا پێغەمبەر صلی الله عليه و آله وسلم لەسەر کاری پیرۆزی خۆی بەردەوام بوو، بە زبانی شیرین و بە حکمت و ژیری و سەلیقەوە بەردمەکانی بانگەکردن و تا کافران دژایەتیان ئەکرد ئەم زیاتر لەسەر کاری پیرۆزی سوور و دامەزراو بوو. ئەمانە هەمویان خزم و کەسی پێغەمبەری خوددا بوون، چاکیان ئەناسی، خۆی و باو باپیرانی کەچی شیاوی ئیمان نەبوون کەوتنە دژایەتی. لەولا خوای گەورە خەڵکی تری ئەنارد و لە پەنای کەعبەی پیرۆزدا ئیمانی بە پەیامەکەی ئازیزە هێنا. یەکێک لەو خوا پێداوانە ناوی ڕیمات بوو. جا بەڕێزان با سەرنجی چیرۆکی مسلمان بوونەکەی بدەین. مسلم و بەیهەقی لە ئیبن عەباس خوای لێیان ڕازی بێ تەخریجیان کردووە کە وتوێتی ڕیمات کە پیاوێکی هۆزی ئەز شەنوو ئەبووە هاتەوتە مەککە کە دیارە ڕیمات لە سەردەمی نەفامیدا دۆستی پێغەمبەری خوددا بۆ صلی الله عليه وسلم و دەستی پزیشکیشی هەبوو بە تایبەتی بۆ کەسێک کە جینی دەستی لێوەشان دەبێ. دیارە ئەمە لە هۆزی ئەز شەنوو ئەبوو هاتە مەککە و نوشتەی بۆ کەسانێک دەکرد کە بەهۆی جنۆکەوە تێک چووبن. ئەوە بوو بە گوێی کە و کە سەفیحەکانی مەککە ئەیانوت محەممەد شێت بووە. ئەیش پرسی کوا ئەو پیاوە بەڵکو خوای گەورە بەدەستی من شیفای بۆ بنێرێ. ئەڵێ تووشی محەممەد بووم وتم من نوشتە بۆ دەستوەشاندنی جنۆکە ئەەکەم، هەر کەسیش خوا ویستی لەسەر بێ بەدەستی من شیفا ئەدا، تۆش فەرموو با نوشتێکت بۆ بکەم. محەممەد ئەفەرمێ إن الحمد لله نحمده ونستعينه من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. سێجار ئەمەی دووبارە کردەوە. وتی بەخوا من وتەی کاهین و سحرباز و شاعیرانم بیستون، بەڵام وەک ئەم وتانم نەبیستووە. دەستت بێنە با بۆ مسلمان بوون بەیعەتت پێ بدەم. ئەو بوو پێغەمبەری خوار صلی الله عليه و آله وسلم بەیعەتی لێوەرگرت و پێی فەرموو بۆ قەومەکەشم. ئەو بوو پێغەمبەری خوار صلی الله عليه و آله وسلم دوای هیجرە سوپایەکی ڕەوانە کرد بەلای قەومەکەی ڕیماتدا تێپەڕیان کرد. ئەمیری سوپاکە بە سریەکەی ود ئایا لەم خەڵکە هیچتان دەستکەوتووە؟ پیاوێکیان وتی من مەسینەیەکم دەستکەوتووە. وتی بۆیان بگێڕەوە ئەمانە قەومەکەی ڕیمادن. لە ڕیوایەتێکدا هاتووە ڕیمات بە پێغەمبەری خوای صلی الله عليه و آله وسلم وت ئەو فەرمایشتانەتم بۆ دووبارە بکەرەوە، بەڕاستی ئەوانە گەیشتونەتە بەرزترین پلەی بەلاغەت. هەروەها نەسائی و بەغەوی و مسدد لە مسنەدەکەیدا وەک لە کتێبی ئەلئیصابە هاتووە تەخریجیان کردووە. ئەبوو نوعەیمیش لە دەلائل نبووە لەڕێی واقعیدیە و تەخریجی کردووە کە وتوێتی محەممەدی کوڕی سولەیت لە باوکیەوە لە عەبدوڕەحمانی عەدەویە و بۆی باس کردوم کە وتوێتی ڕیماد وتوێتی بۆ بەجێهێنانی عومرە هاتم بۆ مەککە و لە کۆڕێکدا کە ئەبوو جەهل و عوتبەی کوڕی ڕەبیعە و ئومەیەی کوڕی خەلەفی لێبوون دانیشتم. ئەبوو جەهل وتی ئەم کابرایە کۆمەڵمانی پەرتەوازە کردووە و پیاوە ژیرەکانمانی بە سەفیه دەرکردوون و هەرچیمان لێ مردوون بە گومڕای کردوون، خواکانمانی عیبدار کردووە. ئومەیە وتی بێگومان ئەو کابرایە شێتە. ڕیما دەڵێ قسەکەمی دڵمی گرت و وتم من پیاوێکم چارەسەری نەخۆشی جنۆکە ئەکەم. لەو کۆڕە هەستان بە دوای پێغەمبەری خوادا صلی الله عليه و آله وسلم ئەگەڕام. ئەو بوو ئەو ڕۆژە نەمدۆزیەوە. بۆ سبەینێ بە دوای داگەڕام و ئەبینم وا لە پشتی مەقامەوە دانیشتووە و نوێژەکەم. دانیشتم هەتا لێبوویەوە، پاشان هاتمە لای و دانیشتم و وتم ئەی کوڕی عەبدولموطەلیب. پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم فەرمووی الحمد لله أحمده وأستعينه وأؤمن به وأتوكل عليه من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ڕیما دەڵێ فەرمایشتێکم بیست کە هەرگیز هیچ فەرمایشتێکی لەوە چاکترم نەبیستووە. بۆیە داوام لێ کرد تا بۆم دووبارە بکاتەوە. ئەویش بۆمی دووبارە کردەوە. وتم تۆ بۆچی بانگەکەی؟ فەرمووی بانگ دەکەم تا ئیمان بەخوای تاکو تەنها بێنی، گەردنت لە پەرستنی بتەکان ئازا بکەیت و شایەتیش بدەیت کە من پێغەمبەری خودام. وتم جا ئەگەر من ئەو کارم کرد چی بۆ ئەبێ؟ فەرمووی لەکەل جەنە، فەرمووی پاداشتت بەهەشتە بێ. وتم دەی من شاهدی ئەدەم کە جگە لە ذاتی ئەڵڵا هیچ پەرستراوێکی تر نییە. بەڕێزان و خۆشەویستان، لێرەدا و بەم شێوەیە دێنە کۆتایی ئەڵقەی ئەم جاری ژیانی ئازیزمان صلی الله عليه و آله وسلم تا بەیگەیشتنەوەی تر و لە ئەڵقەیەکی نوێدا بەخوای گەورەتان سپێرم. خواتان لەگەڵ.